لە سلێمانیەوە ڕاستە و خۆ گۆران عەبدوڵڵا پەیامنێریکێنن ما لەگەڵدایە گۆران سڵاو لێبێ و بەیانیت باش بابزانی لە سلێمانی چی دەگوزەرێت. بەیانی تۆ بینەرانی کێنێنیش باش لارە ئێستا ئێمە لە نزیک ئارامگەی نەوشیوان مستەفا ڕێبەری نیوسە دەرخەباتی گەلی کوردین و وەکو خۆمانە زانین سبەی 29/6 یادی نەوشیوان مستەفا بەڕێوە چێوە بۆ ئەم یادەش چەندین چالاکی جۆراوجۆر ئامادە کراوە و لە کاتژمێر 8 بەیانیەوە تاوەکو دەستپێکی یادەکات چەندین چالاکی جۆراوجۆر لەلایەن لیژنەی یادی نەوشیوان مستەفا و ئەنجام ئەدرێت کە یەکەم چالاکیشیان لە سەعات 8 ڕۆژی 29 شەبێ هەڵمەتی هاندانی خەڵکە بۆ خۆتۆمارکردن لە سیستمی بایۆمەتری ڕادەگەیەندرێت و سەرەتای چالاکیەکەش با هەڵمەتێکی ناشتنی نەمام لە هەواری شار لەلایەن لیژنەی یادی نەوشیوان مستەفا ئەوڕێک دەخرێت و لەم هەڵمەتەیشدا چەندین با بڵێن هەر یەکە لە ئەندامانی فراکسیۆنەکانی گۆڕان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق و لە پەرلەمانی کوردستان و لە فراکسیۆنی با بڵێن پارێزگای سلێمانی ئەوە لەگەڵ مامۆستایان و مامۆستایانی زانکۆ و پزیشکان و پێشمەرگە دێرینەکان و مەکۆی سلێمانی وتە هەر کەسێک کە مەبەستی بێ خود بیەوێت بەشدار بێ لەم هەڵمەتە ئەتوانێت بەشدار بێ ئەمەش بەم هەڵمەتەش بۆ سەوزکردنی نیشتیمانە و هەروەها لە کاتژمێر 9 تا لە هەر سبەی کاتژمێر 9:29 مانگ هەڵمەتێکی پاکردنەوەی هەواری شار لەلایەن لیژنەی یادی نەوشیوان مستەفا و ڕێک دەخرێت لە ئەم هەڵمەتەش بە هەمان شێوە هەر یەکە لە فراکسیۆنەکانی گۆڕان لە پەرلەمانی عێراق و پەرلەمانی کوردستان با بڵێن ئەنجومەنی پارێزگای سلێمانی و هەر یەک لەو چین وتوژانەی کە پێشتر ناومێنان بە هەمان شێوە توانن بەشدار بن لەم هەڵمەتەیشا هەروەها لە کاتژمێردە پرۆژەی ئاشتی ساڵانە واتە ناشتنی ساڵانە ببورن 73 نەمام لە بلواری نێوان کەمپی قلیاسا بۆ فولکەی شەروانان واتە ئەو فولکەی کە پیکەری شەروانی تایە 73 نەمام ئەچێنجێ وەکو ئاماژەیەک بۆ تەمەنی نەوشیروان مستەفا کە 73 ساڵ تەمەنی بوو و هەروەها لەم با بڵێن هەڵمەتەیە کە 73 نەمامەنێژێ 73 کرێکاری ماندوونەناس ئەرکە ئەگرنە ئەستۆ و لەگەڵیشیا هەڵمەتێکی نیشتیمانی ڕاگەیەندرێ بۆ وازێنان لە جگەرە یاخود دوورکەوتنەوە لە جگەرە هەروەها کاتژمێر 11 پێشنیوەڕۆ 300 باڵندە لێرە لەسەر ئارامگاکەی نەوشیوان مستەفاوە 300 باڵندە ئازاد دەکرێت ئەوەش بە چاودێری لیژنەی ڕێخەری یادی نەوشیوان مستەفا و مستەفاوە بێ و لەگەڵ ئەوەی کە ئەم باڵندانە لێرە ئازاد دەکرێن هەروەها ژمارەیەکی زۆر لە قەفەس ئەسووتێن لێرە ئەمەش هەر بۆ ئاماژەیە کە بۆ ئەوەی کە چیتر زیندانەکان نەمێن و ئاماژەیە کە بۆ ئازادی هەروەها لە کاتژمێر 4 ڕۆژی 29 مانگدا پێشنگایەکی کتێببەخشین لەسەر سەکۆی نزیک لە دەروازەی پارکی با بڵین ماڵپەڕی سبەی کە ئەستا سەکۆیەکی تایبەت لەویا دروستکراوە و وێنەیەکی گەورەی نەوشیروان مستەفا سەرکردی ریفۆرم و چاکسازی لێدانراوە لەم سەکۆی ئەویە بە چاودێری پشتیوانی لیژنەکان واتە لیژنەی ڕێخستنی یادی نەوشیروان مستەفا هەڵمەتێکی کتێببەخشینی واتە کتێببەخشین بەڕێوە چێمەش بۆ بە کلتورکردن و پەرەپێدانی خوێندنەوەیە ئەوەی ئەمەی ئاماژەی پێ بکەم ئیتر چالاکیەکانی ئێوارەیە واتە ئێوارەی 29 مانگ کە وا بڕیارە لە کاتژمێر 6 مەراسیمی یادی نەوشیوان مستەفا لە دەرگای سەرەکی گردی زەرگەتەوە دەست پێدەکات و تا سەر ئارامگاکە و با بڵێن ئەوانەی کە پێشوازی لە میوانەکانەکەن پێویستە لە کاتژمێر 4:30 خولەکەوە ئامادە بن هەر لێرە یادەکە ئەنجام دەدرێت و لە ڕۆژی 29 مانگ کاتژمێر 6 ئێوارە و دەروازەکانی هاتنە کانی چوونە دەرەوە جیاکراوەتەوە لە دەرگای سەرەکیەوە هاوڵاتیان دێنە سەر ئارامگاکە دێنە ژوورەوە بۆ ناو با بڵێن گردەکە خود مەکۆی سەرەکی چوونەوەی گۆڕان و لە دەرگای پارکی سایتی سبەیەوە خود ماڵپەڕی سبەیەوە دەڕۆنە دەرەوە هەروەها چەند ئامادەکارییەکی دیکە کراوە بۆم یادە کە 50 فلێکسی ڕووناکی دانراوە بە درێژایی ڕێگای چوون و گەڕانەوەی هاوڵاتیان کردێن بۆ سەر ئارامگاکە و ئەم 50 با بڵێن فلێکسەش 50 تابلۆیان تایبەتن بە دق و پەیامەکانی نەوشیوان مستەفا هەروەها ببن 12 تابلۆیان تایبەتن بە دقی پەیامەکانی نەوشیوان مستەفا 15 تابلۆیان تایبەتە بە وێنەکان و 8 تابلۆشی تایبەتە بە وێنە و پەیام و 15 تابلۆی دیکەیان تایبەتە بە پەیام و پۆرترێتەکان و جگە لەوەش چەندین ئامادەکاری دیکە کراوە
که با یادکه که سبی که جمهر ششی اواره لیره دست پیدا کرد هر و ها بینه سرکی بزودنوی گوران با موم با دو وینه نوشوان مصطفی و سه وینه بابلین سه و تاری با زمانکانی کردی و عربی و انگلیزی درازین رید و اما بارگه سرکی بزودنوی گورانه که اکویت بردمی بابلین گردکه هر و ها تابلوی که توشوین یادکش به بردوامی ماوی چند روژه که لبردم مکوی سریکی بزنوی گوران جگیر کرده و با اوی که هر حوالاتی اگلیو هاد بزنه که کاتکی که و بابلین این چنی مانگ یادکه اکرده و هر و ها بشوی که تواو همنو بدنگانه پیشوازی لو میوانانه اکرد که با او روژه دین با سر آرامگاکی نوشیروان مصطفی با اوی که او تو خواستی نیشتیمانیان دوباره بکنه و به همو شویک لجنه آماده کاری نوشوان مصطفی آماده یم با او کردوا که همو سیمایی که حزبیتی و نوچگریتی و تایبتی و بازرگانی لیادکه دا قدغه بکره هر وها و تا رو بروسکه و بیان نامه هیچ کسو لیانک ببزودنوی گورانی شوا لمیاده نخوندره توا خلکیش دتوانن به هنانی گول یان موم فاتحه خوندن یان در برینی هستی تایبتی یان لسر آرامگاکه بجداری لیادکه یبکن لپیشوازی همون داده بینو با به هیچ رگه ویتویک من لسر هیچ میوانه کو خانخوه اگنیه و بجداری و رولی پیگیشنن به بها و کاری لسر دکرد و امش باولین آماده کاری تواوی بکراوه که همو او جنانه که دین با ایره امانیش پیشواد بتن لیکره هر وکو پیاوان و بهایی که زیادتری شوه هر وها منصه که تایبت به ممدگیر سندن لدروازه چونه دروه در رک دخره دو وکو پشتیش امانجم پکه دروازه چونه دروه لبرده میونه یکی 6x4 ملیمی که اگنو شیروان در بابلین آماده کرا که سکوکن نزیک لپارکی اوتومبیلکانی مالپاری سایتی سبه یا هر وها مایکی که کراوه هاوشوی برنامه مایک ازاده لنزیک آرامگاکی ده اندرید با هر کسک به بی جیوازی لهر چی نوتوی جوی کابه لهر پلو پست کابه اتوانه ازادانه لبردم او مایکه دا رایخوی بلت و هر وها پنج اوتومبیلی شحن با گواسنوی خوان پیدایوی ستیابتکان لبردم گردکه و با گواسنوی هم با سر آرامگاکه دابین دکره و امش با اوی که سرجم که خوان پیداویستی تایبتن هیچ گرفتی چیان با درست نبه لکاتی ها تو چو کردین یعنی در با سر آرامگاکی نوشیروان مصطفی و همون را کاری چی امنیش گیره و تبر به هوی که بگو من ام روژا قربالغی که زار لمکوی سرکی بسنوی گوران آبه همون را گایی که امنی و پارزگاری دیاری کردن چل در و چل ناوی گردی زرگتا و جگه لیجنه یادکه هیچ کسو لینی که تر دخالت لکاروباری پارزگاری کردنی و خود لیجنه امنیکه دا نکات هر وها به هوی که بابلین گردی زرگتا پوش و پلاش یکی زوری لیا بابلین تیمی اگرکوژنه و دو تیمی اگرکوژنه و چند خاله که اگرکوژنه و دستی لنا و دروی گردی زرگتا جیگیر کراون هر وحد دو تیمی فریا گزاری تندرستی لدر و ناوی گردی زرکت دا جیگیر دکرین و لنوان هر صد متر یک دا او شوینی او خوارنوی شاو شوینی خاشاک فردانی دیاری کرا و به همو پیداویست یکانوا للاین لیجنه کرجیارو دارایی و سرپرشتی دکرین هر وحد درگای چابخانه با هاتوچوی کارمندانی کرگیاریو میدیایی ترخان دکرین بگشتی آماده کاریانه کراون با برای وچون یاد نشوم صفحه با اوی که همو او چینو توی جو حولات یعنی که دین سر مارم گایا بتوانن زور به آسانی بین ایره و به هیچ رگریه که به سلامتی بین و به سلامتی برونه داره بله سپاس با پیم نرمان گوران عبدالله که راست خو لارم گای برزن و شیروان مصطفی و لگل ما بوی سپاس با زنیاره که